عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ من بۆ خێزانەکەی خۆم خۆم جوان دەکەم هەروەکو چۆن پێم خۆشە خێزانم خۆی بڕازێنێتەوە ئاوهاش من خۆم دەڕازێنم و بۆ خێزانی خۆم خوشکی بەڕێزم ئەڕۆیتە دەرەوە جلی جوان لەبەر دەکەی دەرمانی زۆر دەکەی بۆنی خۆش لە خۆت ئەدەی بەڵام شەو لەگەڵ پیاوەکەی خۆتا بۆنی سیر و پیاز لێ دێ بۆ کەواتە تۆ پیاوەکەت جوان نەکرد بۆ پیاوەکەت خۆت جوان نەکە جلوبەرگ جوانت ئەکا ژن و مێردیشە بە یەکتری جوان کەن بۆیە ئەم خاڵانە زۆر گرنگە خاڵی تریش هەیە بەڵام ئەگەر ئێمە بەم شێوەی لەگەڵ ژن و مێرد ژن و مێردایەتی بەم شێوە ژیاین ئینشەڵا دڵخۆش دەبین ئەگەر نا دڵنیا بە ژن و مێردایەتی ئەگەر شەڕ و ئاژاوە و بێڕێزی بێ هەتا زوو کۆتایی بێ درەنگە هیچ قیمەتێکی نییە بەڵام مناڵ زۆربەی خەڵکی بەستۆتەوە زۆربەی خەڵکی مناڵ بەستێتیەوە چونکە پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم مناڵ ئینسان ترسنۆکەکە غیرەت لە ئینسان دەسێنێتەوە مناڵ وات لێەکە بەڵام ئەگەر هەڵدین مادەم بڕیارم داوە لەگەڵ فڵان کەسا بژیم با ڕێزی لێ بگرم با بمە قەڵایەک بۆی لە خراپەکاری بە دووری کەم لە خەم و خەفەت بە دووری کەم ڕێزی لێ بگرم بە شتێک کۆتایی بە وتارەکە دەهێنم یەکێک لەو کەسانەی کە پێڵن کەسێکی بەناوبانگ بوو عومەر موختار ڕەحمەتی خوای لێ بێ ناویمان بیستووە کاتێک کە خێزانەکەی مرد زۆر گریا بۆی وتیان باشە بۆ گریت زۆر بە کوڵ بۆی گری زۆر بە داخی بۆی ئاوای بۆ نەکرد بەڵکو گریا بۆی فەرمووی، کاتێک کە ئەگەڕامەوە لەگەڵ ئیتاڵیەکانا شەڕمان ئەکرد، ئەگەڕامەوە بۆ بن خێمەکە، خێمە دەرگای هەیە، تەبیعەتی خێمەش وایە کاتێک کە ئەڕۆیتە ژوورەوە بێ سەرت دانەوێنی، کەمێ سەر خۆت شۆڕ کەیتەوە بڕۆیتە ژوورەوە دەرگاکە، بەڵام کاتێک کە دەهاتمەوە هەر لە دوورەوە پێش ئەوەی بگەم ماڵ زۆر زۆر پێش ئەوە ئاوا دەرگای خێمەکەی بۆم بەرزەکردەوە هەتا ئەچوومە ژوورەوە. ئەمە چ پێویستە کات تۆ هەموو جارێ ئاوا بۆ من دەکەی؟ ئەیوت من حەز دەکەم تۆ بەردەوام سەربەرز بی، حەز ناکەم بۆ هیچ شتێک سەرت دانەوێنی، حەتا بۆ دەرگای خێمەکەیش حەز ناکەم سەرت نەوی کەی، حەز دەکەم تۆ مێردی منی بەردەوام سەربەرز بی. ئەگەر ژن و مێرد ئاوا بێ چەنێ خۆش، هەرچەنێ کەمە، بەخوای گەورە لە کۆتاییدا دەڵێم ژن ئەگەر بیەوێ خێزان بیەوێ پیاو کۆنترۆڵەکە. وەڵای خوشکە بەڕێزەکان ئەگەر بتانەوێ ئەتوانن پیاو وا لێ بکەن ئاوا بە پەنجەی خۆتان بیسوڕێننەوە پیاو زۆر زۆر زوو قەناعەتەکە زوو ئەخەڵەتێ زوو قەناعەت بە شتەکانەکە بۆیە خوشکە بەڕێزەکان ئەبێ هونەرتان هەبێ فەنتان هەبێ ئەتوانن پیاوەکانی خۆتان کۆنتڕۆڵ کەن بە جۆرێک پیاوەکانتان زیاتر ڕێزتان لێ بگرن زیاتر خۆشەویستیتان بۆ دەربڕن و زیاتر بە قسەشتان بکەن بە ئیزنی خوای گەورە ئەگەر وایش نەکەن پیاوەکانتان بیر لە شتی تر دەکەنەوە.